زیاتر لە مانگێک پێش ئێستا حکومەتی ئێران پرۆژە یاسای چاکسازی لە خانشینی و موچە و دەرماڵە و ئیمتیازاتەکانی ڕەوانەی پەرلەمان کرد. دوای چەند دانیشتنێک بە دەنگی 89 پەرلەمان تارپەسەند کرا. ئایا یاساکە لە بەرژەوەندی کێ و لە زیانی کێ کۆتایی هات؟ موچەی خانشینی پلەباڵەکان چی لێ هات؟ بەپێی ئەو یاسایی پەسەند کراوە بەپێی مادەی 7 کە تایبەتە بە موچەی خانشینی، ئەگەر پەرلەمانتارێک یان وەزیرێک یان هەر پلەباڵایەکی دیکە کە 15 ساڵ خزمەتی هەبێت و تەمەنی گەیشتی بێتە 45 ساڵ و بڕوانامەی بەکالۆریۆسی هەبێت، ئەوە کۆی موچەی خانشینیەکەی دەگاتە نزیکەی 4 ملیۆن دینار، واتە نابێت موچەی خانشینیەکەی زیاتر بێت لە 50 لە سەتی ئەو موچەی کە لە ئێستادا وەری دەگرێت. چونکە ئێستا موچەی هەر پەرلەمانتارێک یان وەزیرێک زیاترە لە 8 ملیۆن دینار. لە هەمان کاتیشدا بەپێی ئەم یاسانیوەیە ئەو پلەباڵایانەی کە تەمەنیان نەگەیشتۆتە 45 ساڵ و خاوەنی کەمتر لە 15 ساڵ خزمەتن یان هیچ خزمەتێکیان نییە، ئەوە هەر خانشین دەکرێن بە لە 25% کۆی موچەکەی ئێستایان کە دەکاتە زیاتر لە 2 ملیۆن دینار. کاتێکیش هەر پلەباڵایەک کاتێک تەمەنی بوو بە 45 ساڵ و ساڵانی خزمەتیشیان بوو بە 15 ساڵ، ئەوە موچەی خانشینەکەی بۆ زیاد دەکرێت و هاوشێوەی موچەی خانشینی پلەباڵەکانی دیکە کە دەکاتە نزیکەی 4 ملیۆن دینار. یەکێکی دیکە لە تایبەتمەندی خانشینی پەرلەمانتاران ئەوەیە کە دەتوانن بە ئارەزوومەندانە داوای خانشین بوون بکەن لە ماوەی 30 ڕۆژدا لە دوای پەسەندکردنی یاساکەوە. بەپێی ئەم یاسانیوەیە ئەو پەرلەمانتارانەی کە پێشکاری پەرلەمانتاری کارمەندی حکمی بوون سەرپشک دەکرێن بەوەی بگەڕێنەوە سەر ئیشەکەی پێشوویان یان موچەی خانشینی وەردەگرن. هەروەها 4 ساڵی ئیشی پەرلەمانتاریان وەک خزمەت بۆ هەژمار دەکرێت بۆ مەبەستەکانی سەر موچە و پلەبەرزکردنەوەیان. کردنەوەی هەژماری بانکی لە موچەخۆران لە یاساکەدا چۆن باس کراوە؟ دەبێت حکومەت لەو ماوەیە کە دەکاتە 6 مانگ لە دوای پەسەندکردنی یاساکەوە هەژمارێکی بانکی دروست بکات کە زامنی شایستە دارایەکان و شایستە دارایە خەرجنەکراوەکانی تێدا بێت. بەڵام بەشێک لە پەرلەمانتاران دەڵێن ئەم هەژمارە بانکیە زامنی دانەوەی موچە پاشەکەوتکراوەکانیان ناکات. لە یاسانیوەکەدا چی نییە؟ لە یاسای نوێی چاکسازیدا باستە جێگیرکردنی کەمتری موچەی خانشینی نەکراوە کە بەشێک لە فراکسیۆنەکان داوایان کرد کەمتری موچەی خانشینی 500 هەزار و بەشێکیشیان وتیان دەبێت 400 هەزار دینار بێت. بەڵام کەمتری موچەی خانشینی دیاری نەکراو هەروەک خۆی مایەوە. کەمترین موچە هەروەک خۆی دەمێنێتەوە و 150 هەزار دینارە. زۆرترین موچەی پەرلەمانتار و وەزیر هیچ دەستکاری نەکراوە و هەروەک خۆیەتی. مانگانە زیاتر لە 8 ملیۆن دینار وەردەگرن. لە یاسانیوەکەدا باسی نەوت و داهاتی نەوتی تێدا نییە کە لە ماوەی چەندین ساڵی ڕابردوودا زۆرترین پرسیاری لەسەر دروست بوو. دەرماڵە و ئیمتیازاتەکانی بەشێک لە موچەخۆران دەبڕدرێت. لە یاسانیوەکەدا لە هیچ شوێنێکدا باس نەکراوە کە ئەو پارەی دەبڕدرێت بۆ کوێ دەگەڕێتەوە و لەکوێ خەرج دەکرێت. واتا لێرەدا دەرکەوت یاسای نوێی چاکسازی موچەی خانشینی پلەباڵەکانی بەراورد بە پێشتر کەم کردەوە، بەڵام وای نەکرد جیاوازی موچەی پلەباڵایەک و فەرمانبەرێکی یاسایی نزیک بکاتەوە.